برای خوی بخشند میره بان. لخدمت آنان پیشکش کردنی بابتی که نیل از انجیل بابت کانی و پیغمبران با جدی بگیریم. او پیغمبری که امجرد لخدمت برستان آدمی بچما خدمتی باو کی مروایتی حضرت آدم که ابو هل سلطای ام زنجیره یوا لوا دستمان پی بکردن با لبروی که چیروکی آدم وک اوی که ده کتیب پیروزکان نک هل کتیب دین ابراهیمی کان تورات و قرآن و انجیل با سیحات و بلکو لزارگ لکتیب کان کتیب پیشنکان با سی کسی که وکو آدم کراوا چیروکی دست پی کدنی جیانی مروف جیانی که با دایکو باوکی گرای و افسانه سرطایی که یا خود رودا و حقیقی که لسرطاو لجیهان که دی لجیهانی ملکوت لوی رویدا و پاشان و مایی اوی که ایمی مروف لو جیهان و بین خواری و قل نهبطو منها بعضوکم لبعض عدو وچ نخوار و بین سرزیو چیلوکی هات نخوار وی ایمی مروف بول سرزیو انا لله که ایم لو جیهان بوین هاتی نه ایره و جاره کی تریشت کشان و هلگجان لپیناو گیشن و بو جیهانا رنگا کم چیروک هبه وک چیروکی آدم کام جیان هبه وک جیانی آدم جیانی تنها خوی نبه بلکو جیانی ایم همو مروف کان بید چیروکی آدم با ایم آله که ایم سر رای او همو گورانکاری که بسر مانا حاتوا حمل آگایی اما حمل ها بجاد نکانی اما وک اوی که زانایان و فلسفکان بوی ارون که اما لگم رو وکانی سردمکانی لو پیش تنها جستمان شیوی جستمان هیکلو قبارو پیکاتی جستمان و کم روکانی دی که وای اگینا کسایتی منو حل بجاردن منو فرهنگ منو زمان منو او ابرازانی که بکار اهنین هموی گورانکاری بسراحات و ایم ایدی نوی آدم نین بگو تی امزانانا سر رای اوش کهشتا آدم تنها آدم نیا آدم هر کامل ایم ایم بخوین نوی چیلو که آدم لوتی اگیم درود و سلامی خواهی لسر بکه هندش نگور راویم بلکو ایم هر همان آدمکی سرطاین و او آدمی با وسوسی شیطان را به هشت خلطین را و در کرا ایم زور گورانکاری من بسر نهاتوا سر رای گورانکاری زورکان هشتا اوندشتی ها بشه که ایم سود لآدم بین ایم خومان بنوی آدم بزانین اگر چی تنانه لروی فسیولوژیش و گرانکایی من بسرا بید هش تا جوهری ایم همان جوهر اگر بگیم جوهری بونی هی بو لبروی که زور اگر زانکان و فلسفکان وای بو ارون ایم تنهان ایم ای مروفکان و مروفکانی صد جاوازکان و صد مجاوازکان و تنان یک صدمیش تنها ناوکان من هاو بشا اگینا ناو روک من جاواز و امش داستانه کی گوره لگل اوشا اتوانین بلین که هنده بابتی جگیر لآدم و با ایما تا خاتم و حتا هم روش گیشتوا که با اوه بشه که بلین ایما هشتا آدم اگل ناو ایما ایه هشتا آدم نمردوا آدم کان هر کامل منو توین چیروکی آدم چیروکی مروایتیه مروکان بخوین نوی آدم تیگن هشتا ناوروکیان کنهیان دیوی نبین راویان همان او دیوی که لآدم و با من ماوتوا بایا ام داستانه داستانه که گوره هر بخص بگوتنگی که لزق فلسوفکان که آله اگر جاره که ترخ میجو کتایی بیتو خواه مروف دروس کاتا و به همان شه و دروس یکا که لمیجو آبونی هبوا که لآدم و دست پکردوا معنی وای آدم نگو راوا اوی که لمیجو درکوت توانا هزکی کانی آدم بون یعنی آخر چکو آدم کاملگی نبو خیزانک بو تنها بنا ماله یک بو او توانا یعنی که بکو هز وکو شتیکی نبین را وکو توانا لآدم آبونی هبون همان او بابتان بون بدری جایی کومگکان لکومگ ساده دشتکی سرطایکان و حتا کومگ آلوزکانی سردمی مدرنه همان بابتا همان توانا لتوانا و بوا کردوا لناو کومگکان در کود همان توانای شرق کردن همان توانای حوا کردن همان گناه کردن همان وزوسو خوتاندن همان توانای اوی که
هر چەند زۆر زیرەکیش بین، هەر چەند زۆر چاکیش بین، هێشتا هەر هەڵاکەین و هەڵە بابەتێکی سەنتەریە لە ناو ژیانی ئێمە. کەواتە ئەگەر ئادەم هەڵەی کرد بەهۆی هەڵەی خۆیەوە، حافز گوتنی ئەو لە پێناو سێوێکە، لە پێناو گەنمێکە، لەوێ ئەو جیهانە خۆشەی بەجێ هێڵا و هاتە ناو جیهانی دیکەوە، ئیدی من بۆ لە پێناو دەنکە جۆیەکە هەڵە نەکەم. حافز جوان ئادەمی ناسی بوو، جوان خۆشی ناسی بوو، و جوان بوونی هاوبەشی نێوان خۆی و ئادەمیشی ناسی بوو. ئادەم بە بۆچوونی من ئادەم ئەو کەسەیە کە کشا هەموو مێژووی مرۆڤایەتی تەنها کشانی ئادەمە، گەورەبوونی ئادەمە، وەکەوەی دکتۆر عەبدولکەریم سروشەڵە شارستانەتی ئیسلامی کشانی کەسایەتی پێغەمبەر بوو درود و سەلامی خوای لەسەر بێ. هەروەها شارستانەتی مرۆڤایەتی، مێژووی مرۆڤایەتی کشانی ئەوەیە کە لەناو ئادەمە و لەناو چیرۆکی ئادەمە و لە کتێبە پیرۆزەکانە و لە قورئانەکەی ئێمە باس کراوە. لەبەر ئەوە قوڵبوونەوە، هەرچی قوڵبوونەوە، هەرچی ژیان لەگەڵ داستانی ئادەم و سەرەتای خلقەتی ئێمە، هەروەها هەرچی وردبوونەوە لە ژیاننامەی ئەو پێغەمبەرە، هەرچی کەشفکردنی خودی خۆمانە، ئەمە گەورەترین وانەیە کە ئێمە لەم سەردەمەیە لەو پێغەمبەرەوە وەریگرین. کەواتە ئێمە پێویستە ئادەم و چیرۆکی ئادەم، ئادەم و حەوا و بنەماڵی یەکەمی مرۆڤایەتی بەجددی بگرین. چۆن ئادەم بەجددی بگرین کە پێویستە بەجددی وەری بگرین؟ ئەوەی کە بەگومان هەمومان چیرۆکی ئادەممان بیستۆ تەنەن، ئەو کەسانەش کە ئەو چیرۆکە بە ئەفسانە ئەزان و باوەڕیان وایە لە مێژووە ڕووی نەیاوە. ئێمە لێرە بابەتەکەمان ئەوە نییە، بەڵام تەنانەت ئەوانش کە ئەو چیرۆکە بە چیرۆکیەکی ئەفسانی ئەزانن، بابەتێکی سەنتەری لەو چیرۆکە بینەوە کە لە ژیانی هەمومانە ڕێنیاوەتەوە، و هەروەها چەندین وانە و زانستی و دەروناسی لەو چیرۆکە وەرەگیرێت و سوودیان بینیوە. ئێمە چۆن سوود لە ئادەم ببین، چۆن ئادەم بەجددی بگرین، چۆن حزوریانە لەبەردەمی ڕیشتی گەورە پیری مرۆڤایەتی بۆسینەوە، و لەبەردەم ژیاننامەی ئەو ژیاننامەی ئەو داستانەی کە ئەو قارەمانەکەیەتی ئێمەش بینە ئەندامێک و بچینە ناو ئەو داستانەوە. بابەتی ئادەم وەک گوتم ئەو کاتە دەستی پێکرد کە هێشتا ئادەم نەخولقابوو، ئەو کاتەی کە خوا داستانی ئادەمی وەک ناسری سبحانیە فەرمێ ڕەحمەتی خوای لێبێ، داستانی ئادەمی لەگەڵ فریشتەکانە پێش دروستکردنی ئادەم باس کرد، باسی مەخلووقێکی کرد کە لەوە پێش پێشینەی نەبوو لە ناو خلقەتا، لە ناو وجودا. مرۆڤێک مەخلووقێک کە توانای یاخیبوونی هەیە، توانای لە فەرمان دەرچوونی هەیە، ئازادی هەیە بە زاراوەی ئەمڕۆ، ئەتوانێ چاکەش بکا و خراپەش بکا، ئەوەی کە فریشتەکان لی تێنەگەیشتن. هەرچەند بۆی باس ئەکردن، چونکە کەسێک کە مەخلووقێک خۆی شتێکی تیانەوێ هەرگیز دەی تێناگا، بۆیە فریشتەکان لەم داستانە، لە داستانی ئەم مەخلووقە تێناگەیشتن کە مەخلووقێک بێت، بێتە خەلیفەی خوا لەسەر زەویە و بە داستانەکەی قورئان بێگومان ئەوە، نەک خوا ئادەمی لەسەر سوڵەتی خۆی دروست کرد بێوکەوەی کە لە تەورات ئابوونی هەیە، بەڵکو جێگرەوەی خوا بێ، ئەرکەکانی خەلافەتی خوا لەسەر زەویە جێبەجێ بکا، و بەهۆی ئەم ئەرکەشەوە خوێن بڕێژێ، فەساد بڵاو بکاتەوە، فریشتەکان لەم بابەتە تێناگەیشتن، چونکە ئەوان ئازادیان نییە، ئەوان مجبرن، ئەوان توانای هەڵبژاردنیان نییە. قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك. ئەوان لەسەر سمانەوە عرزی خۆیان کرد، خوایە ئایا تۆ کەسێک لەسەر زەوی، مەخلووقێک لەسەر زەوی دائانی کە فەساد بڵاوکاتەوە و خوێن ئەڕژەیانی یەکتر ئەکوژێ، سەیر بوو بەلای فریشتەکانەوە، مەوجودێک هاوشێوەکانی خۆی لەناو بەرێ بۆ فریشتە، ئەمە شتێکی زۆر سەیر بوو، و هەروەها سیستەمی بوون تێک بدا فەساد بڵاو بکاتەوە، لە کاتێکە ئەوان قەت شتی وایە لێ ناوەشێتەوە، ئەوان تەنها تەسبیحاتی خۆیانە کرد. باشە، ئەم داستانە کە ئەوان لێ تێنەگەیشتن کە لە ئادەمەوە دەستی پێکرد، سەرەتاکەی لە یاخیبوونێکی بچووکەوە، ئەویش خواردنی تەنها درەختێک بوو کە خوای گەورە بە ئادەم و حەوای فەرموو ئێوە لە بەهەشتا بمێننەوە و نەکەن لەو درەختە نزیک بنەوە. شەیتانیش وەسوەسەی بۆ دروست کرد. ئەم داستانی ئەوەی کە مرۆڤ توانای هەڵەی هەیە، توانای هەڵەی هەیە، ئەمە
کە هەڵە بابەتێکی سترااکچەری سنتەرە لە ناو ژیانی ئێمەی مرۆڤ لە ئادەمەوە دەستی پێکرد کەواتە گەورەی ئادەم لەکوێ بوو کەواتە ئێمە لەکوێی ئادەما سوو دەبین لە کام بەشەی ژیانی ئادەما پێغمبەرایەتی ئادەم لەکوێ بوو ئادەم مرۆڤێکی باش بوو لە ناو بەهشتا لە کاتێکە مرۆڤەکانی دیکە کۆمەگەش نەبوو کاتە خراپەی توشککەچی هەڵی کرد پێغمبەرێک کە هەڵی کرد بەوە چووی من ئەمە یەکێک لەو دەرسانەیە کە لە ئادەمەوە بۆ هەموو پێغمبەران بۆ هەموو مرۆڤە گەورەکان ماوەتەوە کە ئەگەر چی گەورەشن ئەکە ئەگەر چی پێغمبەریشن کەچی ئەوان غەڵەتیان هەیە هەڵەیان هەیە هەڵەیە کە شیاوی کەماڵی ئەوان بێ کامەڵبوونی ئەوان بێ نە هەڵە سادەکانی وەکو ئەوانی کە مرۆڤەکانی دیکەیکەن کەواتە یەکێک لەو دەرسانی بەبۆ چووی من لەو شوێنانی کە ئەبێ ئادەمی تیابەجیدی بگرین بریتی بوو لە هەڵەکەی ئادەم ئەم هەڵەی ئادەمیشە چیرۆکی ئادەمە بەسێتەوە بە چیرۆکی سەشدەبردن و سڵاوکردنی ئیبلیس و شەیتان بۆ ئادەمەوە ئادەم هەڵەی کرد ئیبلیسیش هەڵی کرد جیاوازی نەوان هەڵەکەی ئادەم و هەڵەکەی ئیبلیس چی بوو بۆ ئەمە جارێکی دیکە سوود لە فەلسەفەی ئەخلاقە بم ئاخر لە فەلسەفەی ئەخلاقە کارە ئەخلاقیەکان دابەشەکەن بە سێ ئاست لە کارەوە کارێک لە ناوەی مرۆڤ نیەتی کردنی چاکە و خراپە هێشتا کاری دەرەکی دەستی پێ نەکردووە کاری دووەمیان بریتیە لە کردنی کارەکە لە دەرەوە جایا لە دەرەوەی خۆی ئەو کاتێک کە نیەت هێنێ لە ناوەوە لە دەرەوە هەڵەکە ئەنجامەدا خراپەکە یاخود چاکەکە کاری سێمیان دوای ئەنجامدانی ئەو کارەیە چاکە یاخود خراپە کەواتە لە ئەخلاقا ئێمە سێ ئاستمان هەیە بۆ چاکە و خراپەکردن ئاستی یەکەمیان ئەو کاتەیە کە نیەت ئەهێنین لە ناوە نیەتی ئەوە ئەهێنین کە چاکە بکەین یاخود خراپە بکەین ئەلێرایە وەسوەسە خەڵەتاندن یەکێک لەو هۆکارانی کەوا کە مرۆڤ هەڵە بکە خەڵەتاندنی ئەوانی دیکەیە خەڵەتاندنی نەفسی خۆیەتی ئەی خەڵتێنێ هەرچەند زیرەک بێ هەرچەند پێغەمبەریش بێ هەرچەند مرۆڤێکی گەورەش بێ هەرچەند بلیمەتێکیش بێ ئەو وەسوەسەی بۆ دروست دەبێت تەنانەت ئەو وەسوەسە بۆ هەموو پێغەمبەرانیش دروست بوون وەسوەسەی ئەوەی کە لە نیەتەکەیە بیەوێ یا ئەوەی بۆ دروست بکات کە خراپەیەک ئەنجام بات کەواتە کاری یەکەمی ئەخلاقی بریتیە لەو کاری کە لە کاتی نیەتایە نیەتی کردنی چاکە نیەتی کردنی خراپە ئارێرایە وەسوەسە ئەوەی کە مرۆڤ بۆ خۆی نەفسی مرۆڤ خراپەی تووشەکە ئەوەی کە خەڵکانی دیکە ئەتوان وەسوەسە بۆ مرۆڤ دروست کردن تەنانەت ئەگەر مرۆڤێکی گەورەش بێ چیرۆکی شێخی سەنعان چیرۆکی مرۆڤە گەورەکانی مێژووی مرۆڤایەتی چیرۆکی ئەم خەڵتانەیە لە بواری وەسوەسە کاری دووەمی ئەخلاقی ئەو کاتەیە کە کارەکە ئەنجامەدا ئەو کاتەیە کە ئادەم و حەوا لە درەختەکە ئەخۆن ئادەم و حەوا لە درەختەکە ئەخۆن کاری سێهەم بریتیە لە بەردەوامبوون لەسەر ئەو کارەی کە خراپ ئەو خراپەی کە مرۆڤ ئەیکا کاری سێهەم جیاوازی نەوان ئادەم و ئیبلیس بوو لە کاری یەکەمان وەسوەسەی بۆ دروست بوو ئیبلیس ئادەمی خەڵتاند و حەوەی خەڵتاند لە کاری دووهەما ئەم دوانە هەڵەیان کرد لە درەختەکەیان خوارد عیبەی خۆیان بۆ دەرکەوت اینجا عورەتیان دەرکەوت گیانیان دەرکەوتکە بەهۆی هەڵەوە مرۆڤ نوقسانیەکانی خۆی کەشفەکە دوایی ئەوە بۆی دەرەکەی کە هەڵی کرد فەدەللاهما بیغرور فەلەما ذاق الشەجەرەتە کاتێک هەردووکیان درەختەکەیان چەشت دوایی چی بەدەت لەهما سەوئاتوهما عیبەکانیان عورەتیان گیانیان بەڕووتی و یەکتریان بینیەوە یانی دیوی نەبینراوی خۆیان نوقسانیەکانی خۆیانیان کەشف کرد بەڵام جیاوازی ئادەم و ئیبلیس جوانی ئادەم و خراپی ئیبلیس لە کاری سێمایە ئەو کاتەیە کە ئادەم هەستی کرد هەڵی کرد ئەو کاتی کە ئادەم و حەوا هەستیان کرد هەڵیان کرد ئیدی پەشیمان بوونەوە قالا ڕەبنا ظەلەمنا ئەنفوسنا وئن لەم تەغفر لەنا وتەرحەمنا لەنەکونەن من الخاسرین وتیان هەڵەمان کرد بەڵام ئیبلیس سوور بوو لەسەر هەڵەکەی استکبەرە و عەسا استکباری کرد و بەردەوام بوو ئەوەی کە لە ئادەمەوە بۆ ئێمە ماوەتەوە هیچ کام لە مرۆڤەکان لێی بەرینین بریتێ لە هەڵکردن بەڵام ئەوەی کە
ئێمەی مرۆڤ و ئادەمی شابوونی هەبوو ئەتوانین ئەنجامی بین بریتیە لە قۆناغی سێمی هەڵەکردن کە ئەویش وازهێنان و بەردەوام نەبوون لەسەر هەڵا. ئەمەیە بابەتی تەوبە، بابەتێکی سەنتەرییە. تابا تۆبەیان کرد ئادەم و حەوا، تۆبەی نەسوحیان کرد. ئەمەیە کە ئاجیاوازی ئادەم لەگەڵ ئیبلیس بەردەوام بوون لەسەر هەڵا، أخذته العزة بالإسم بردوان بون لصر قناه كردن همو مروفا كان هلاكا پیغمبران يكو آدميش هلاكا اوان قنم يان خوار سيو يان خوار او در اغدا قدغ كراوي هان خوار كا خواي قورا قدغي لكردون وباجا كشيان دا ايمي مروفيش هلاكا بلا جواني آدمو جوانی مرۆڤە گەورەکان لە ناو مێژووی مرۆڤایەتیان لەوا بوو کە جیاوازی ئەوان لەگەڵ خراپەکاران ئەوە بوو کە ئەمان بەردەوام نەبوو لەسەر هەڵەکانیان. ئێمە بەتەمان نەبین، تووشی هەڵە نەبین، بەتایبەتی کە ئێستا ڕاکێشەلەکانی هەڵە زۆر و زەبەنن، خراپەکارەکانی هەڵە ئەوەیە کە یەکێ لە فەلسوفەکان ئەڵێ ئەوەی کە لەم سەردەما لە سەردەماکان و پێش تەنها ئامراز بوو ئێستا بۆتە ئامانج. ئامرازەکانی مرۆڤایەتی تەکنۆلۆژیا، ئەو شتانی کە مرۆڤەکان دەست دروستیانکردن بۆ ئەوی ژیانی خۆیان بەڕێوەبن، ئێستا بوونەتە ئامانج، بوونەتە شوێنی بڵاوبوونەوەی هەڵەکان. تەنها شتێک کە مرۆڤەکان ئەگێڕێتەوە لە هەڵا بریتی نییە لەو تەکنۆلۆژیایی کە لەناو کۆمەڵگا بوونی هەیە، بەڵکو لە ڕاستیە بریتیە لەو بڕیارەی، لەو بیرکردنەوەی، لەو ئامانجەی، لەو گۆڕانکاریە وجودیەی کە مرۆڤەکان بڕیار بن ئیدی بەردەوام نەبن لەسەر هەڵەکان. ئەو کێشە گەورەی ئەمڕۆ مرۆڤایەتی تووشی بووە لە ڕاستیە کێشەی هەڵە نییە. باوە گەورەش هەڵی کرد، ئادەمیش هەڵی کرد، کێشەی ئەمڕۆی مرۆڤایەتی بەردەوام بوون لەسەر هەڵەکان، کێشەی ئەمڕۆی مرۆڤایەتی بەڵگەهێنانەوەی بۆ هەڵەکان، کێشەی ئەمڕۆی مرۆڤایەتی ئەوە نییە ئێمە هەرگیز ناگەینە ئەو کەماڵەی کە هەرگیز هەڵە نەکەین. مێژووی مرۆڤایەتی ئەوان پیاڵێ، ئەو مێژوەی کە درێژە پێدانی ژیانی باوە گەورەمان ئادەمە، باوە گەورەی ئێمەش هەڵی کرد بە دڵنیاییەوە. لەبەرەوە زۆر لۆمەی خۆمان لەسەر هەڵی یەکەم نەکەین. ئەمەیە فەلسەفەی تازەش کەشفی کردووە، پێی گەیشتووە کە ئێمە هەڵی تێپەڕمان نییە، بەڵکو ئێمە هەڵی سیستەماتیکمان هەیە. پێک هاتەی ئێمە بە جۆرێکە کە هەڵاکەین، هەڵە دێتە ڕێگەمان. بەڵام ئێمەی هەڵەکار کورد و بەنی ئادەمە خەپا، ئێمەی هەڵەکار ئەتوانین لەسەر هەڵکانمان بەردەوام نەبین. ئەمە بابەتەکەیانە، ئەمە ئەوانەیە کە ئادەم فێری ئێمەیەکە لە سەدەی بیستیەکە. ئادەم نەمردووە، ئادەم لەناو من و توایە. پێمان ئەڵێ وەک من هەڵم کرد، من باوکی ئەوە، باپیرەی ئێوە، گەورەی ئێوە هەڵم کرد، ئێوەش هەڵەکەن بە دڵنیاییەوە، بەڵام ئێوەش وەکو من واز لە هەڵەکانی خۆتان بێنن، ڕێگەی خۆتان ڕاستکەنەوە، ڕوگەی خۆتان بگۆڕن. ئەوە ئەو کارە بوو کە ئادەم کردی. جوانی ئادەمیش لەویا بوو، توانەکانی ئادەم بەقەت توانەکانی ئیبلیس نەبوو، توانای فێڵکردنی ئادەم بەقەت فێڵبازی ئیبلیس نەبوو، زیرەکی ئادەم زیرەکی ئیبلیس نەبوو، مەوجودێک کە لە خاک دروست کرابوو. شەیتان ئەمەی هینە کرد، ئەمەی کرد بە ئامرازی دەستی خۆی، وەک بڵێ من مەوجودێکم چونکە لە ئاگر دروست کراوم، لەو زیاتر من تواناکانم زیاترە، چونکە توانای ئاگر لە توانای خاک بۆ چوونی ئەو زیاترە. بەڵام ئادەمی خاکی جوانیەکەی و ئەوەی کەلتیایە لە ئیبلیسی بردەوە، بریتی بوو لە بەردەوام نەبوون لەسەر هەڵەکانی، بەڵام شەیتان بەردەوام بوو. ئەمە ئەوانەیە بە بۆچوونی من هێشتا تێمان نەپەڕاندووە. هیچ کام لە زانستەکانی سەردەمی نوێ نەیانتوانی ئەمە تێپەڕێنن، هیچ کام لە زانستە مرۆیەکانی سەردەمی نوێ نەزانستە ئەزموونیەکان، و ئێمە زۆر شتمان کردووە. ژیانی خۆمان، تەمەنی خۆمانمان درێژ کردووە، نەخۆشیەکانمان کەم کردووەتەوە، خواردنی خۆمانمان زۆر کردووە، جلوبەرگی خۆمانمان زۆر کردووە، شارەکانی خۆمانمان گەورەتر کردووە، تەکنۆلۆجیای خۆمان بردووەتە پێشەوە، پەیوەندیەکان نێوان خۆمانمان زیاتر کردو، هەموو بوونمان کردو تا یەک، هەموو سەرزەویمان کردو تا یەک شار، یەک لادێ. بەڵام لە ڕاستیە نەمانتوانی بەسەر هەڵەکانی خۆمانە، بەسەر هەڵە نەکردنی خۆمانە هەنگاو بنین.
ئەمەیە لە ئادەمەوە بۆ ئێمە ماوەتەوە زمانی هاوبەشی نێوان ئێمە و ئادەمیشە بەڵکو و پێش ئادەمیشە ئەو داستانەی کە فریشتەکانیش لێ تێنەگەیشتن بەڵام ئادەم و گەورەی ئادەم و بەڵکو و گەورەی دین گەورەی ئەخلاق گەورەی بابەتە معنەوەکان کە پێغەمبەران پێامهێنی ئەوانە بوون ئەو بۆ کە ئێمە سوونەوی لەسەر هەڵەکانمان ئەمە ئەوانەیە بوو تەنانەت پێغەمبەری ئیسلامیش لە ئادەمەوە فێر بوو کاتێکە عەبدوڵڵای نابینا عەبدوڵڵای کوڕی مەکتوم هاتووی وە جوابی نایەوە دوایی چۆن خوالۆمەی کرد و چۆن پێغەمبەر تەوبەی کرد کەواتە ئەوە بۆچوونێکی هەڵەیە ئێمە سەیری مرۆڤە گەورەکان بکەین کە هەڵەیان نییە بەڵام ئەوە گەورەی ئەوان بوو کە لەسەر هەڵەکانیان بەردەوام نەبوون زوو خۆیان ڕاست کردەوە بۆ چونکە ئیمان و چاکە خوازی لە ناوانە بوو بووە مەلەکە هەر شتێکیش بوو بە مەلەکە ئینسان ناتوانێت لەبیر خۆی بێتەوە خوێنەوای ناو من و تەوا بۆتە مەلەکە لەبەرەوە ناتوانین نەخوێنەوار بین بەڵام هەڵاکەین گرنگەوەیە وێ توبوونە من قەریب هەڵەکانمان ڕاستکەینەوە ڕەنگە ئەمە گەورەترین دەرزبێکە ئێمە لە ئادەمەوە فێری بین دەرسی تر زۆرە لە چیرۆکی ئادەما کە ئەیامێک لە ئەمری ئینسانیەوێ پێیا بچێتەوە هەر بۆ نمونە ئەوەی کە ئیبلیس کردی ئامرازی خۆی بۆ ئەوەی شەیتانی بۆ ئەوەی ئادەم و حەوای پێ بخەڵەتێنێ بریتی بوو لە چیرۆکە ئەبەدیەکانی مرۆڤ ئەوەی کە مرۆڤ ئەوێ چاکێکی هەمیشەی دەستکەوێ قالەمانەها قوما ڕەبکوما عەن هازیه شەجەرەتی ئیلا ئەن تەکونا مەلەکەینی ئەو تەکونا من الخالیدین خوا نەهی لێ نەکردوون بۆ ئەوە نەهی لێ کردوون کە نەمریتان دەست نەکەوێ نەمریتان دەست نەکەی بنە فریشتە یعنی هەم لە چاکیا بنە فریشتە و هەم لە نەمریا ئەو تەکونا من الخالیدین هەمیشە بمێننەوە داستانی هەمیشە مانەوەی ئێمە ئەوەی کە ئێمە مرۆڤ هەمومان حەزی لێکەین ئەوە بوو بەهۆی ئەوەوە ئیبلیس ئادەم و حەوای خەڵتان تووشی ئەو هەڵەی کردن کە باسم کرد هەروەها بە هەمان بابەتیشە ئەمڕۆ شەیتانەکانی ئەمڕۆ خراپەکارەکانی ئەمڕۆ ئێمە ئەخەڵەتێنن بەوەی کە ئەڵێن ئاخر ئێمە ئەوەتان بۆەکەین ئاخر هەمیشە شەیتان شوێنکەوتوانی خۆی لە ڕێگەی فەقرەوە ئەترسێنێ ئەمەش ئایەتێکی قورئانیە فەقری ژیانێکی یانی تۆ کۆتایی دێ ئەمری شتەکان نامێنێ شتەکانت کۆتایی دێ کەواتە من هەمیژانی هەمیشەیت پێڵم ئادەم سەحەتی هەمیشەیت پێدەم خۆشگوزەرانی هەمیشەیت پێدەم ئیتر باسی مردن لەناو بوونی تەوا بوونی نابێ هەموو شتەکان دەرخۆشی ئەبێ ئەم خەڵەتانە کە ئێمە وەک ئۆنامۆنۆ فەلەسوفی بەناو بانگی ئیسپانی ئەڵێ داستانی هەمیشە مانەوەی ئێمە داستانی هەمیشە لە خۆشیەمانەوەی ئێمە هەمیشە ئەو داستانەیە کە دژمنەکانی ئێمە و خەڵەتێنەکانی ئێمە خەڵەتێنن هەر ئەوەش بووکە ئادەمی پێخەڵەتا کەواتە ئێمە هێشتا ئادەممان بەجێ نەهێڵاوە کە مادەم ئادەممان بەجێ نەهێڵاوە وەک ئادەمیش بەڵکو خراپتر لە ئادەمیش هەڵا ئەکەین با وەک ئادەمیش تۆبکەین و وەک ئادەم خۆمان ڕاستکەینەوە بەما بوونی ڕاستەقینەی خۆمانمان بۆ کەشفە بێ بێبەرگی خۆمانمان بۆ کەشفە بێ نەتوانینەکانی خۆمانمان بۆ کەشفە بێ نەتوانین توانینە ئەوەی کە من خۆم بناسم ئەوەی کە من ناتوانم هەڵەنەکەم زۆر باشتر لەوەی کە من خۆم وەکو کەسێکی بێگوناه و مەعسوم پیشان بەم وەکو کەسێک کە ئەنەهو لەسەر زەویەکی دیکەوە هاتووم ئەوەی من بە هیچ شێوەیەک هەڵە ناکەم گرووپەکەی من بە هیچ شێوەیەک هەڵە ناکەم مسلمانان بە هیچ شێوەیەک گرووپ هەڵە ناکەن حزبەکەی من بە هیچ شێوەیەک هەڵە ناکەم نەخێر شتیوان نیە گەورەی لە گەورەی بچووکی لە هەڵەکردن و هەڵەنەکردنا نیە گەورەی لە پەشیمانبوونەوە و ڕاستکردنەوەی ڕێگایە ئەمڕۆ مرۆڤایەتی پێویستنی بەو ڕێگایە چونکە ئەوەی کە وەک ئەوەی کە عەقڵەکانە ڕۆن دەناسیە مرۆڤایەتی ئەمڕۆ بەرەو هەڵدێتەوە ڕوا پێویستمان بە مرۆڤ مانەوییەکانی وەکو ئادەم هەیە تا ڕێگەمان پیشان باکە ئەتوان هەڵەکانی خۆتان ڕاستکەنەوە و ئەبێ بیشیکەن بەوەی بێنەوە سەر ڕێ ئەمە ئەو دەرسە بووکە لە ئادەمەوە بۆمان مایەوە و ئێمە ئەبێ لە سەری بڕۆین و سوود لە ئادەم ببین بۆیە ئەبێ ئادەم پێغەمبەر باوکی مرۆڤایەتی بەجددی ببین وەسەلام عەلەیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو